پاشێک لە خزمەتگوزاریەکانی هەرێمی کوردستان لە چاو ساڵانی رابردوودا پاشەکشەی ئەوتۆیان کردو هاوڵاتیانی هەرێمی کوردستانیش نیگەرانیان پێوە دیارە یەکێک لەو کەرتە خزمەتگوزاریانەی کە پاشەکشەی زۆری کردووە دابینکردنی وزەی کارەبایە ئاکەتی کارەبا لە هەرێمی کوردستان پاشەکشەی تێدا کردو لە ساڵانی رابردوو لە وەرزە مامناوەندەکانی پلەی گەرمیدا پێدانی کارەبای نیشتیمانی بۆ 24 کاتژمێر بەرز دەکرا ئاتایبەتی وەرزی پاییز و بەهار بەڵام لەم ساڵدا لە وەرزی پاییز و نە لە بەهاریش نەتوانراوە کارەبای 24 کاتژمێری بۆ وڵاتیانی هەرێمی کوردستان دابین بکرێت وا پێدانی کارەبا کاتژمێرەکانی کەمی کردووە لە چاو ساڵانی رابردوو ئاماش بە تەواوەتی وڵاتیانی هەرێمی کوردستانی نیگەران و تووڕە کردوو دەڵێن ساڵ بە ساڵ خۆزگەمان بەپار حکومەتی هەرێمی کوردستان کابینەی نۆیەم تا ئێستاش لە بارەی کەمکردنەوەی ژمارەی کاتژمێرەکانی کارەبا لە چاو ساڵانی رابردوو باشکرا و ڕوونی بۆ وڵاتیانی هەرێمی کوردستان ڕوون ناکاتەوە بێدەنگ لێی دانیشتووە ئاماش نیگەرانیەکانی هاوڵاتیانی زۆرتر تونت کردووەتەوە لەسەر کابینەی نۆیەم کە ئێستا لە ماوەی کاربەڕەکەریدایە و شەرعەتی هەڵبژاردنی نەماوە